کانال هشت با ویدیو زانیاری دەربارەی بەرپرس زانەوەی هێرشە موشەکەکەی کێڵگەی گازی کۆرمۆر بڵاو دەکاتەوە. با جۆرێ و زانیارانی کە دەست کانال هەشت کەوتووە بەرە بەیانی ئەمڕۆ لاوەڵامی و هێرشە موشەکەی کە کێڵگەی گازی کۆرمۆری کردامان چوار موشەک ئاراستەی ئەو ناوچەیە کرا کە موشەکەکەی لێوە ئاراستە کرابوو. کانال هەشت بۆ زانیاری زیاتر لەسەر ئەو بەرپرس زانەوەیە پەیوەندی کرد بە سەرچاوەیەکی باڵای ئەمنی و لە سلێمانی و ئەو هەواڵەی پشتڕاست کردەوە و ئەوشی ڕاگەیاند. بریار درا لا ولامی او هرشه موشکی که آراسی چلگی گازی کورمور کرا چوار موشک آراسی او ناوچی بکریت که موشککانی لیو آراسته کرا بود.